شارەکەمان هەوای جوان بێ، تا دەتوانین دار بشێڵین، ئەو دارانە نایەڵێ زۆرتر ناخۆش بین، هەوامان زۆر لێ پاک دەکاتەوە. بەرەو ناخۆشی و شتە بگرین، نایەوێ ماکس لێدەین. هەرچی سەوزەڵاتی و دار بێ، ئەوەندە ناخۆشی کەمتر دەبێ. تەمەناتان لێ دەکەم بۆ هەر کەس دەتوانی ئێستا فەسڵی دار کێڵاننە و هەر کەس بۆ خۆی دارێک بکێڵێ لە هیچ کوێ دەتوانێ. وڵاتê me dewlemend e bi dîmenên xwezayiyên ciwan û siruştekê ciwan û pêwîst e Hikûmeta Herêma Kurdistanê welatiyan haydar bike da ku bi şêweyekê ciwan welatê xwe biparêzin û paşvemayiyên xwarin û xurakî li pey xwe nehêlin di nav siruştê Kurdistanê de. Da ku sîmayekê welatê me sîmayekê ciwan bi geştyaran nîşan bide da ku serincê geştyaran bi welatê me bêtir bibe û welatê me pêşveçûnên baştir bi xwe bibîne di warê dîmenê xwezayî û siruştê ciwanê Kurdistanê. زۆر جارە متابعە دەکەم، دوو ڕۆژ جارێک بەلەدیە سەردانی هەموو گەڕەکەکان دەکە، ئیشی خۆی بە جوانی دەکە، ئەمە شەخسی دەبینی دوو دەقە پێ نەچووە بەلەدیە ئەو زبر و خاشاشی دەست دەدەتێ سەلەن و دێتە لە پێش دەرکەیەکی دەڕێژی، ئەوە بوویتە کەلتورێک. ئەو پاک و خاوینی حکومەت ئیشی خۆی کردووە، ئەمە ڕێی من خەڵکێک و قسووری هەیە. ژینگەکەی خۆت مەپارێزە، بەڵام یارمەتی کارگوزارێکی پاکەرەوە بدە، یارمەتی کەسێک بدە کە بەو گەرمایە لەسەر جادە زبر و خاشاک فڕێ دەدا. بۆیە با ئێمەش پێکەوە هاوکاریان بین. پێویستە کە لە شەقامەکاندا دەڕۆین یان لەناو سەیارە لە ڕێگادا دەڕۆین نابێت ئەشیا فڕێ بدەین یان زبڵێک، چونکە شتێکی زۆر ناشرینە. بۆیە من دەمەوێت ڕێنوێنیتان بکەم بۆ ئەوەی لەناو سەیارەکە یان لە هەر جێگایەکدا بێ ئەشیا فڕێ نەدەن، چونکە پێویستە ژینگەی خۆمان بپارێزین بە جوانی.